هەی یاری بێ مەیل و سادەم، مەیلێ بەم دنیا نادەم، یاری بێ مەیل و سادەم، مەیلێ بەم دنیا نادەم، گوڵی سووری سەر جادەم، لە دووری تۆ بێ وادەم، لەسەر سینە و جێم کەرۆ، بۆ سێدارە شامادەم، ئەوەش بۆ کاک ڕێکانە، با ئەو بەندەی حەوادەم، ڕێکانی کوێخا کەمال، با ئەو بەندەی حەوادەم، تا کوێخا کەمال ئەمرکا بۆ سێدارە ئامادەم، کوێخا کەمال ئەمرکا بۆ سێدارە ئامادەم، گەشە گەشە گەشەیە لێواڵە لە حەوشەیە، گەشە گەشە گەشەیە لێواڵە لە حەوشەیە، باوکی لەگەڵ براکەی خەریکی هەڕەشەیە، وەعدی ماچێکم پێ با قسەی ئەوان فشەیە، قسەی ئەوان فشە. ئەی گەر عالەم نەمکا لۆمە من حەزم لە بەندێکە، گەر عالەم نەمکا لۆمە من حەزم لە بەندێکە، خەڵکی هەیە تا بەیان ئەشقی سەر مێز و پێکە، هاوارەکە لە ساقی ئەڵێ وەرە بۆم تێکە، هەیە سەیارەی بەرزە خولیای تاڵە پەتێکە، بە جادەی کوردستاندا لێ دەخوڕێ دەڵێی مێکە، هەیە گەنجە یا لاوە تەنیا موسوڵمانێکە، بۆ نوێژی جەماعەتی دایمە لە مزگەوتێکە، ئەمنیش کێوانی مەحموومە و خەڵکە چاوم لێکە، ئەشقی کیژێکی جوانم کچی کەڵە پیاوێکە، ئەو ڕۆژەم لە خوا دەوێ لە پەناما بووکێکە، بە دەستە نەرمەکانی قاژی بکا ئەو کێکە، بە دەستە نەرمەکانی قاژی بکا ئەو کێکە، ئەو لە سەکن دانیشێ و کێوەش سایەقی بۆ بکا، ئەو لە سەکن دانیشێ کێوە سایەقی بۆ بکا، هەوەش موخەی دەلاکە کێوە وا بەنجوو دەکا، چاوی من بەرزەی گەنجی ئەی خوایە لە منی نەکا، سامانا بۆ لێرەیە ئەڵڵا چ کوڕێکە، سامانا بۆ لێرەیە ئەڵڵا چی دەلاکێکە، سەفین قەش قژن زۆر بوو وەرە لای ئەم چاکیکە، سەفەگەر قژن زۆر بوو وەرە لای ئەم چاکیکە. ئەگەر سەقەتیشی کرد چوار مانگ عەدەمەکە، ئەگەر سەقەتیشی کرد چوار مانگ عەدەمەکە، نەشە نەشە نەشەیە لێواڵە لە حەوشەیە، نەشە نەشە نەشەیە لێواڵە لە حەوشەیە، باوکی لەگەڵ براکەی خەریکی هەڕەشەیە، وەعدی ماچێکم پێ با قسەی ئەوان فشەیە، ئەی بەم و ئەڕۆم بەرزاخ ئابە و وەنەوشەیە. مەساقە بم مخە گیان لە قسمەتم. ئەی دەرد و دەرمانم نەرمە دڵی تۆپەکە لەرمە، دەرد و دەرمانم نەرمە دڵی تۆپەکە لەرمە، چاوڕەش خۆی بۆ خۆی دەڵێ تا مردن تاجی سەرمە، ئەگەر ئەو کچە بن بەشوو هەتا مردن زەرەرمە، ئەو کچەم بۆیە خۆشەوێ ئازای ئەندامی شەرمە، با لەسەر تۆ تووشم بێ شەڕێ شەڕی سەگرمە، قەیناکا لەبەر تۆیە ڕێگەی تاڵی لەبەرمە، باوەشم وەک ریجەی تۆ جێی ناشتنی قەبرمە، لەسەر بەژنێ باری کرد بالوولم کەن وەک برمە، ئەوەش بۆ سامانە بۆ دایم. باژۆ لێبێ سەف سەف گیان باژۆ لێبێ ئەم کوڕە موحتەرەمە بەرزان ڕووی بکە ئێرە ئەوە مامۆسامە بەرزان ڕوو بکە ئێرە ئەوە مامۆسامە هەی گەشە گەشە گەشەیە لێواڵە لە حەوشەیە گەشە گەشە گەشەیە لێواڵە دایکی لەگەڵ براکەی خەریکی ڕەشەیە وەعدی ماچێکم پێ با قسەی ئەوان فشەیە وەعدی ماچێکم پێ با قسەی ئەوان فشەیە ئەڵڵا هی بڕۆ. ئەی سلەیمانی گەلێ خۆشە دەمە و کاتی ئێواران سلەیمانی گەلێ خۆشە دەمە و کاتی ئێواران بستێ خاکی نافرۆشم بە هەموو خاکی تاران گەڕان و دەمە تەقێ لەنگەڵ ئازیزم یاران ئەو کاتم لەلا خۆشە میوانم لای سەرەگیان ئەو کاتم لەلا خۆشە میوانم لای سەرەگیان ئەوەش بۆ کاکەدانە نوری چاوم بۆ کێوان چاوی من کاک بابانە سڵاو لە کاک پشتیوان بەرهەمە ئەوەش کاکە بەرەیە سڵاو لە سایەق تەکسیەکان ئەوەش بۆ کاکە بەرە سڵاو لە سایەق تەکسیەکان دین و ئیمانیان نییە بەس لەبەر بێوەژنەکان دین و ئیمانیان نییە تایبەت بۆ بێوەژنەکان بۆ بۆ پیاو ڕای ناگرن ئەمان بەس بۆ بێوەژنەکان بەس بۆ بێوەژنەکان نەشە نەشە نەشەیە لێواڵە لە حەوشەیە نەشە نەشە نەشەیە لێواڵە لە حەوشەیە دایکی لەگەڵ براکەی خەریکی هەڕەشەیە هەرچیە بابان وتی بەرزە قسەی ئەوە فشەیە. قوربانی ئەو دەست و بلە بووم. هەی یارەکەم لێم تۆراوە خۆشم من وەزیانم بۆچی یارەکەم لێم تۆراوە خۆشم نازانم بۆچی دڵای مات و پەشێوم چییە تاوان و سوچی نەخۆشی جوانیەکەی تۆم تۆ دەوا و تۆ عیلاجی بەدڵی خۆتت بۆ دەکەم گەرداوا بکەی هەرچی ئەوەندە لام بەنرخی لێم بوویتە نەوتی بێجی ئەوەندە لام بەنرخی لێم بوویتە نەوتی بێجی ئەوەش بۆ کاک سەفینە لێم حاڵی بە ئەڵێم چی سەفە گیان لەگەڵ مایە لێم حاڵی بە ئەڵێم چی من سەفینم لەگەڵ بێ حەسبی ئەم دنیام بەچی من سەفینم لەگەڵ بێ حەسبی ئەم دنیام بەچی ئەوەش بۆ کاکە بەرزە سڵاو لە بەرزەی گەنجی هەواش بۆ کاکە بەرزە سڵاو لە بەرزەی گەنجی بەرزە لەگەڵ منابێ دۆست و برادەرم بۆچی بەرزە لەگەڵ منابێ دۆست و برادەرم بۆچی چاوم مخەی دەلاکە لێم حاڵی بە ئەڵێم چی من مخەگەر دەلاک بێ قشتاکردنم بۆچی من مخەگەر دەلاک بێ قشتاکردنم بۆچی ئەگەر بابانم لابێ دەرگای بیبیسیم بۆچی ئەگەر بابانم لابێ دەرگای بیبیسیم بۆچی ئەگەر دانام لەلابێ ئاخر لە کامریم چی ئەگەر نەلابێ ئاخر لە کامریم چی ئەوەش بۆ کاک شاخەوان. قەت لە بیرم ناچی ئەوەش بۆ کاک شاخەوان بەخوا لە بیرم ناچی ئەگەر لەویا دانیشی لە لای بەرزەش دەرناچی ئەگەر لەویا دانیشی ئای نەرشە نەرشە نەرشەیە لێواڵە لە حەوشەیە نەرشە نەرشە نەرشەیە لێواڵە لە حەوشەیە باوکی لەگەڵ براکەی خەریکی هەڕەشەیە دەست و ماچێکم پێ با قسەی ئەوان فشەیە بێت و ماچێکم پێ با قسەی ئەوان فشەیە هەتیو جوان دەری چێنە ئەوە برای کێوەیە ئەوە برای کێوەیە الله. ئەڵێ وەتەم لە ڕوومادی قوربانە بم. هەی لە شاری سلەیمانی چوومە ناو باخی جوانی، لە شاری سلەیمانی چوومە ناو باخی جوانی، گوڵێکم لێ هەڵبژار بۆنم کرد پەڕەکانی. لە شاری سلەیمانی چوومە ناو باخی جوانی، گوڵێکم لێ هەڵبژار بۆنم کرد پەڕەکانی. ئەویش کچێکی ڕۆحسوک مەرداڵ دەگرێشانی، کێوە کردیە ڕەمزێک و داینا لەبەر گیرفانی. دڵی یەکتر خۆشەکەین با زمانی سۆرانی، ئەو بە گفت و پێکەنین من با بەند و گۆرانی. دەڵێ کێوە لێ جوانە قەنەواچەی ئێرانی، منیش دەڵێم تاقانە بەستی کوردیەوە جوانی. بەینەڵای لێ بێزوانە چانەیکیش سلەیمانی، ئەوەش بۆ کاکە سەفا تۆ لێی بڵێ بە جوانی. ئەوەش بۆ کاکە سەفا تۆ بەم لێدە بە جوانی. چاوی من مخەکیانە با پێم نەڵێی نەیزانی، چاوی من مخەکیانە با پێم نەڵێی نەیزانی. سەف سەف لە هیچ تێناگەم پێم ئەڵێن هەیەجانی، سەف سەف لە هیچ تێناگەم پێم ئەڵێن هەیەجانی. نەشە نەشە نەشەیە لێواڵە لە حەوشەیە، نەشە نەشە نەشەیە نەشە نەشە نەشەیە لێواڵە لە حەوشەیە. دایکی لەگەڵ براکەی خەریکی ڕەشەیە، بێت و ماچێکم پێ با قسەی ئەوان فشایە. والله حلو انت وسعد. من دوني هەی یاری بێ مەیلی سادەم مەیلێ بەم دنیا نادەم، یاری بێ وەفای سادەم مەیلێ بەم دنیا نادەم. ئەگەر ماچێکم پێ سێدارە.